ئەمڕۆ باس لە شێواز و تایبەتمەندی هەڵبژاردنی هاوسەر دەکەین. زۆر گرنگە بۆ گەنجان بزانن چۆن هاوسەری ژیانیان هەڵەبژێرن. هەڵبژاردنی هاوسەر شتێکی هەروا هەڕەمەکی و ئاسایی و سادە نییە کە تۆ بتوانیت ڕاستەوخۆ لەگەڵ کەسێکا ژیان بکەی کە دواجار بەهۆی هەڵە تێگەیشتنەوە وا دەکات ژیانت سەر لەبەری ژیانێکی چۆنەڵێی داڕماو بێت نەتوانیت ئیدامە و بەردەوامی بدەیت بەو پرۆسەیە. ئەمڕۆ توێژەرێکی کۆمەڵاتیمان لایە باسی ئەم بابەتە ئەکەین بزانین چۆن هاوسەر هەڵبژێرین. بێگومان ئەبینین لە ئێستا تۆزێک گۆڕانکاری بەسەر پێوەرەکانا هاتووە جاران بۆ نمونە هەر ئەیان دای ئەگەر نانێکی هەبێت یاخود بۆ نمونە تۆزێک بڕوانامەیەکی هەبێت ئەمانە کۆمەڵێک پێوەر بوون لەلای زۆرێک لە کەسەکانەوە ئەبینرا کە بە پێوەرێکی باش و مەعقول دایان بە بەڵام ئێستا دەوترێت تاکەکان چاویان کراوەترە بە دوای کۆمەڵێک پێوەری قوڵترا ئەگەڕن ئەیانەوێت کەسەکە باش بناسن بەڵام ئەمانە چۆن دەست دەدات چۆن دەتوانین ئێمە پشت بەم پێوەرانە ببەستین ئەمە بابەتێکە بەجێی هێڵین بۆ بەڕێز جیهاد عومەر ڕیشاوی کە توێژەری کۆمەڵایەتی بۆی کە ئەو زیاتر بۆمان ڕوون بکاتەوە. کاک جیاد فەرموو بێیتە ستۆدیۆ ئەمڕۆ وەڵامی ئەو پرسیارانە ئەدەینەوە دیارە بێگومان بە میوانداری بەڕێزیان. زۆر بەخێر کاک جیاد بەخێر بێی سەر هەردوو چاوم فەرموو بەخێر بێی با ئێمەش لەگەڵ کاک جیهاد دابنیشین. بەخێر بێیت سەرچاو. بەخێر بێی کاک جیاد گیان. کاک جیاد باسی هەڵبژاردنی هاوسەرەکەین. بەڵێ ئەمزانی باسی هەڵبژاردنی باش. بەڵێ چۆن ئێمە بۆ هاوسەری ژیانمان پێوەرە سەرەتایەکان چین کە گەنج ئەبێ بیزانێت پێش چوونە نێو ئەم پرۆسەیە؟ ڕاستە. سەرەتا با هەندێ وەسفی هاوسەرگیری بکەین. هاوسەرگیری هەندێ وەسفی هەیە. سێ شت دەمەوێت لە هاوسەرگیریە بڵێم. هاوسەرگیری خاصێتی وایە مێژوویەکی دوورودرێژی هەیە. یعنی یەکێکە لەو پرۆسانەی ئەگەر نەڵێم تاکە پرۆسەیە کە مێژووەکەی زۆر دوورودرێژە و ئەگەڕێتەوە بۆ زۆر کۆن یانی لە هەموو سەر لە هەموو سەردەمێکا هەبووە خاصەتێکی تریش ئەوەیە لە ناو هەموو کۆمەڵگایەکا هەیە چونکە ئەگەر تۆ دیقەتی هەندێ حاڵەت و هەندێک کولتوور بی لە کۆمەڵگایەکا هەیە لە هەندێک شوێنی تر نییە بەڵام هاوسەرگیری ئەو خاصێتەشی هەیە کە لە هەموو کۆمەڵگایەکا هەیە خاصێتێکی تریشی هەیە هاوسەرگیری لە هەموو کاتێکا ئەنجام ئەدرێ تەنانەت لە کاتی قەیرانەکانیشا ئەگەر سەرنج بین هاوسەرگیری وەستانی نییە هەرە قەیرانی گەورە نەخۆشی کۆرۆنا، هاوسەرگیری نەوەستابوو، بە حوکمی ئەوەی من توێژەری کۆمەڵایەتیم لە دادگا، هاوسەرگیری هەر بەردەوام بوو، ڕەنگە ڕێژەی کەم بووبێتەوە، بەڵام هەر بەردەوام بوو. هەتا هیچ شتێک کاری لێ ناگا. تەنانەت لە ناو خەیمەکانا، لە ناو چادرگەکانا کە خەڵک ئاوارەیە و شوێنی ژیانی نییە، ژووری نییە بژی، یەک خەیمەی هەیە، هاوسەرگیری هەر وەستانی نییە. ئەمە خاسیەتێکی تایبەتە، ئەم شتانەی کە وتم تایبەتە بۆ هاوسەرگیری، بۆیە باس لەمە ئەکەم، بۆیە گرنگی و گەورەیی هاوسەرگیریمان لەبەرچاو بێت، شتێک ئاوا بێت دیارە گرنگە و حاڵەتێکی پێویستە بۆ کۆمەڵگا. باشە با بێینە سەر ئەوەی کە ئێمە پێوەرمان چی بێ بۆ هەڵبژاردن، بابەتەکەمان لەسەر ئەوەیە. بەپێی کۆمەڵگا لە کۆمەڵگا لە کۆمەڵگا هەر کۆمەڵگەیەک پێوەری تایبەتی خۆی هەیە بۆ بۆ هەڵبژاردن بۆ دیاریکردنی ئەوەی کە خەڵک چۆن بەرامبەرەکەی هەڵئەبژێرێ. ئێمە زۆر ناچینە دەرەوە باسی خۆمانەکەین لە کۆمەڵگای ئێمە کۆمەڵێک پێوەر هەیە کە دانراوە بۆ ئەوەی کە مرۆڤ بتوانێت بەرامبەرەکەی هەڵبژێرێ جاوە کوڕ بێ یا کچ بێ هەردووکیان هەر پێوەریان هەیە بۆ هەڵبژاردن. پێوەرەکان کە لە لای ئێمە پشتی پێبەسترێ کامانەیە کاک جیهاد؟ پێوەرەکان بە شێوەیەکی گشتی ئێمە پێوەری تەمەنمان هەیە، پێوەری ئاستی خوێندنمان هەیە لەگەڵ پێگەی کۆمەڵایەتی ئەو کەسە و ڕواڵەتی جەستەیی، ئەمە سیان ئەگەر چوار بێ، شێوازی بیرکردنەوە لەگەڵ هاوکلتوری، هاوزمانی، ئەم پێوەرانەمان هەیە و ڕەفتاری تاکەکەسی. ئەمانە کۆمەڵێک پێوەرن کە وەڵا یەکێک یەکێک پێم خۆشە ڕوونی بکەینەوە. ئێمە لە تەمەنەوە دەست پێ بکەین. تەمەن چەندە گرنگە؟ نزیکی تەمەن. بەڵێ لە پێوەری تەمەن تەبعەن تەمەن کاریگەرترین پێوەرە بۆ هەڵبژاردنی هاوسەر چونکە عادەتەن ئەو کەسانەی کە هاوسەرگیری ئەکەن بە شێوەیەکی گشتی باس لە تاک و حاڵەت وانە ناکەین ئەیەوێت کەسێک بێ کە نزیک بێ لە تەمەنی خۆیەوە ئەم نزیکبوونە چەند ساڵ؟ بەڵێ ناتوانین دیاری بکەین بەڵام بەپێی تەجرەبە بەپێی ئەزموونی توێژەری کۆمەڵایەتیم لە دادگا. پێنج ساڵ بۆ 10 ساڵ نە زیاتر بێ نە کەمتر بێ ڕەنگە حاڵەتێک یانی ژنەکە بچووکتر بێ پیاوەکە گەورەتر هەندێک جار عەکسی ئەمەش ئەبینین. نامەوێ ئەوە بڵێم چونکە ئەگەر بیڵێم ئەوە ئەڵێن دەی بڕیار لەسەر ئەوەین با ژن لە پیاو تەمەنی بچووکتر بێ من نامەوێ ئەو بڕیارە بەم چونکە پێویستیم بەو بڕیارە بەڵام خۆت لە نییە دادگای نمونەی بەڵام لە ئاوا دادگا هەیە لە دادگا جیاوازی بەڵێ تەمەنیان زۆر وەکو بێ و جیا کۆمەڵگا بووبێتنەوە؟ وەکو کۆمەڵگە کە سەیری خوێندنەوە بۆ کۆمەڵگەکە ئەکەین ئەڵێن ئەو حاڵەتانەی کە ئەگەر ئافرەت تەمەنی لە پیاو کەمتر بێ ڕەنگە باشتر بێ ئەوەش پەیوەندی بە مەوزوعی مناڵبوون و هەندی حاڵەتی تەندروستیەوە هەیە بۆیە زیاتر ئەوە جەخت جەختی لێکراوەتەوە کە تەمەنەکە چەند ساڵێک لەو کەسە کەمتر بێ بەڵام ئەمە من وەکو توێژەری کۆمەڵایەتی بە حاڵەتێکی تەبیعی نازانم چونکە مەرج نییە پابەند بین بەوەی کە ئافرەت تەمەنی لە پیاو کەمتر بێ. هەنێک جار ئەبینین هەر لەناو ئەو هاوسەرگیریانە کە خاتوونەکە گەورەترە زۆریش سەرکەوتوون. بەڵێ حاڵەتمان هەیە کە تەمەن تەمەنەکە گەورەترە و سەرکەوتوون و ئەکرێ هاوتەمەنی هاوتەمەنی لەوە چێ پێوەرێکی گونجاو بێ ئینسان بۆ خۆی هاوتەمەنی هەڵبژێرێ ئەو کاتە نە من لەو گەورەترم نە ئەو لە من گەورەترە هیچ گرفتێکمان بۆ دروست نابێت لە مەسلەی تەمەنە تەمەن بیرکردنەوەی ئینسان ئەگۆڕێ تەمەن ئەزمموی ئینسان تەجربە و کار و ئیشوانەی ئەگۆڕێ ئینسان ئەگەر کەسێکی زۆر تەمەن مناڵ بهێنێ یا بابڵێن یا شوو بکا بە کەسێکی تەمەن مناڵ ڕەنگە ئەو تەجرەبەی ئەم خۆی ئەم کەسەی نەبێ ئەو کاتە ئەم دوو تەجرەبەیە بەر یەکە کەون و ڕەنگە نەتوانێ نەتوان سەرکەوتوو بن بەڵام ئەگەر کاک هاوتەمەن بن جیهاد بەڵێ. لە چ تەمەنێکا هاوسەرگیری بکرێت؟ خۆی ئێستا گەنجانی ئێمە بە حوکمی ئەوەی کە ئەچنە زانکۆ، بە حوکمی ئەوەی کە بە دوای کارێکا گەڕێن ئینجا هاوسەرگیری ئەکەن، ئەبێ تۆزێک تەمەنیان تێپەڕێ ئینجا هاوسەرگیری بکەن، بەڵام فەترەیەکە ئەیبینین هەمیسان هاوسەرگیری لە تەمەنێکی کەما دەستی بەڵێ. پێکردۆتەوە، 20 ساڵ، 19 ساڵ. ئەزانی چی من خۆم لەگەڵ تەمەنی هاوسەرگیری مناڵا نیم بەڵام ئەبێ واقعبینیش بین هاوسەرگیری لەبەر حاجەیەکی کۆمەڵایەتی فیسیۆلۆجی جەستەیە لەبەرەوە ئەم حاجەیە ئیتر جاری وایە ئەم کەسە پێویستی بەوە هەیە کە ئیتر ئەگەر تەمەنیشی مناڵ بێت لە تەمەنێکی مناڵی ئەم حاجەیەی پێویستە پڕی لە حاڵەتە پێویستی بڕیارە بەڵێ بەڵام ئایا تا چەندێک سەرکەوتووە دواتر ئەمە مەوزوعێکی ترە بەڵام لەو کاتە ئەو کەسە ڕەنگە پێویستی بەو هاوسەرگیریە هەبێ ڕەنگە گەر ئەو هاوسەرگیریە نەکا پەنا بەرێ بۆ شتی تر کە ئەویان خراپترە لەوەی کە کەسێک وانە کەسێک لە تەمەنی مناڵیا هاوسەرگیری بکا بەڵام من بەش بە حاڵی خۆم وەکو توێژەری کۆمەڵایەتی گونجاوترین تەمەن بۆ هاوسەرگیری دوای تەواوکردنی خوێندنی زانکۆیە. کاتێک کە باسی دوای تەواوکردنی خوێندنی زانکۆ ئەکەم باسی 20 ساڵی و وانە 20 بۆ 25 ساڵی ئەکەم ئەم تەمانانە ڕەنگە ئیتر لە خوار 20 ساڵی من وەکو تەجربەی خۆم توێژەری کۆمەڵاتی لە دادگا لە خوار 20 ساڵی ڕەنگە ئەزمموی باش وەرنەگرێ بەڵام لە دوای 20 ساڵی کە خوێندن تەواو ئەکا ئەو کاتە ئەتوانێ ینی تەجربەیەکی باشتری هەیە لە ژیان و خوێن مەشغوڵ نابێ بە خوێندنەوە کاک چونکە جیاد ئەو قسەیە بمبورە ڕاستە ئەڵێ با ئەزموون بکەم لە تەمەنی سی ساڵیە هاوسەرگیری بکەم. ئەوەش ئەوەش خراپە ئەوە ئەم دوو شتە پێڵێن ئیفرات و تەفریت یانی هەم نە ئەوەی کە چونکە ئینسان کە چویە تەمەنیشەوە کاتە توانا و قودرەی هەندێ شتی نامێنێ مەسەن بەسیترین شت ئەوەیە تۆ توان کە چویتە تەمەنەوە دوای لە سی ساڵیا زەواجی کرد دوای بەلانی کەمەوە دوای پێنج شەش پێنج ساڵ ئیحتیمالە مناڵ بێ کە تویتە چویتە تەمەنی 35 ساڵیەوە تاقەتی یاریکردن نابێ لەگەڵ مناڵەکانتا وانە کاتێ بە خۆت دەزانی تۆ تەمەنت چل 45 ساڵە مناڵەکە و تەمەنی پێنج شەش ساڵە پێویستی بە یاریکردن و وزە هەیە تۆ ئەو توانا و تاقەیەت نییە و هەندێ مەسئولیەتی خێزانی هەیە لە تەمەنێکی گەنجیا تۆ ئەتوانی ئەو مەسئولیەتە هەڵگری و ئەتوانی بچیتە ژێرباری کە چویتە تەمەنەوە ئیتر خۆ ئەوە دیارە چی بوو. خاڵەکەی تر چیە دوای تەمەن؟ باسمان لە ئاستی خوێندن کرد کە خوێندن ئەمە باسی پێوەرەکەین کە خەڵک ڕەنگە ئیشی لەسەر بکا بۆ ئەوەی کە ئاستی خوێندنی ئەم کەسە ئاستێکی گونجاو بێ ئیتر ڕەنگە هەندێک حەزی لە بەرزی شەهادەکە بێ بەڵام هەندێک نەخێر ڕەنگە پێویستی بۆ بێت کە ئەم کەسە خوێنەوارییەکی هەبێ و ئەم کەسە کە کاتێک کە ئەڵێن خوێنەوار بە شێوەیەکی گشتی باس لەوە کەین کە خەڵک ئەم کەسە ئەزمونێکی زیاتری هەیە لە ژیان و ئەم کەسە توانێت خوێندنەوەی بۆ واقعی ژیانی هاوسەری خوێندنەوەیەکی تر بێ مامەڵەی لەگەڵ هاوسەرەکان مامەڵەیەکی بە جۆرێکی تر بێ ئەمە بە شێوەیەکی گشتی باس لەوە ئەکەین ئەم کە پێوەرە باس هەندێک جار پێچەوانە نابێتەوە کاک جیاد هەموو لە ئەمانەی کە باسی دادگایە ئەکەین ئێستا بەڵێ هەموو ئەمانەی کە باسی ئەکەین هەمیشە. نەشازی تیایە. یانی هەیە نابەرابەری هەیە لە بڕوانامەیە ڕەنگە گرفت دروست کا لە بەینی هاوسەرەکانا. لە دیاردەی کۆمەڵایەتییا بە وایە پێشتر ئەمەم بوتایە دیاردەی کۆمەڵایەتییا باس لە هەر شتێک ئەکەین شتێکی تر قیت ئەبێتەوە لەولاوە هەر وەکو زمانی ئینگلیزی ئەها خوێندومانە زمانی ئینگلیزی قاعدەیەکە خوێنی مامۆستا زۆر بۆت باسەکە دوایی ئەڵێ نا ئەمەیان شازە ئەمەیان وا نییە جا گرفتەکە لەوایە لە ئینگلیزییا شازەکان زۆرترن لە قاعدە زۆر ڕاستە ئا بۆیە فێری ئینگلیزیش هەندێک نەبووین. جاریش ئەبینین کاک جیهاد بۆ نموونە ئەگەر دوو داواکار بچنە داوای کچێک بەڵێ. یەکێکیان شەهادەیەکی زۆر بەرزی هەبێ یەکێکیان لەوانەیە بەو شێوە نەبێت زۆر جار خانەوادەکان ئەڵێن ئەوەی وا شەهادەی بەرزترە لەوانەیە پشت ببەستن بەوەی کە ئەڵێن شعوری زیاترە بەڵێ. تێگەیشتنی زیاترە بەڵێ. ئەمە باوەڕی ناو کۆمەڵگا باس ئەکەم بوعدێکی ئا لەوانەیە زیاتر پشت ببەسترێت بە بەڵێ. شەهادەکەوە بەڵێ. واتە بەوەی کە لەسەر کاغەزەکەیا هەیە بەڕاستی ئەمە ئەتوانێ پێوەر بێت؟ بیرمان نەچێ بوعدێکی ئابووریشی هەیە کە خەڵک حەقێتی حەقی خۆیەتی خەڵک حساب بۆ شەهادە بکا چونکە بوعدێکی ئابووری هەیە ڕەنگە ئەڵێ ئەم کەسە ئەگەر شەهادەیەکی هەبێ واز بێنە لەوەی کە ئیسا وەزع چۆنە و حاڵەت چۆنە و شەهادەدار مەسەن تەعین نابێ بەڵام بە شێوەیەکی گشتی وەکو کۆمەڵگە بە شێوەیەکی عام سەیر بکەین خەڵکانی شەهادەدار ژیانیان تۆزێ جێگیرترە و قورسایی ژیانیان کەمترە، ڕەنگە دەوڵەمەند نەبێ بەڵام هیلاکی و مانوێتی ڕەنگە شانسێکی تا زیاتری ڕادەیەک هەیە بۆ ڕادەیەک کەمتر بێ کار بەڵام بۆیە حەقی خۆیەتی حساب بۆ شەهادە بکا بەڵام لەوە چەند لە نیەتەکەشی وابێ ها بەڵێ لە نیەتەکەی دەرەوەی وابێ بەوەیش شەهاد بڕوانامەکەوە بەڵێ. سەرمایەکەی جێگیر بەڵێ کات. لە دەرەوەی شەهادە شتی تر هەیە کە دواتر باسی ئەکەین یانی بەدەر لە شەهادە ڕاستە کابرا بڕوانامەیەکی هەیە بەڵام ئایا ئەم کەسە بڕوانامەی دەرچوونی خێزانی هەیە لە ماماڵەی خێزانی ئەوە قسەیەکی ترە کە دواتر توانین بیکەین باش پێوەرێکی تر. پێوەرێکی ترمان هەیە کە باس لە ڕواڵەتی جەستەیی ئەکا کە هەموو کەسێک و هەموو مرۆڤێک حەزی بەوەیە کە ئەو کەسەی کە لەگەڵیا ئەژی لە ڕواڵەتی جەستەیەوە جەستەیەکی ڕێک و پێکی هەبێ و ئەم ڕواڵەتە جەستەییە پەیوەندی جاری وایە بە حاڵەتی تەندروستییەوە هەیە چونکە هەموو کەسێک حەقی ئەوەی هەیە کە لەگەڵ کەسێکا بژی تەندروستی تەواو بێ تەندروستییەکی باشی هەبێ و نەخۆش نەبێ و گرفتێکی وای نەبێ کە دواتر گرفتی خێزانی بۆ دروست بکا و نەتوانێ بەڵام مامەڵەی لەگەڵ هەندێک بکا. جاریش ئەبینین ئەمەمان لەبیر نەچێ کۆمەڵێک لە خاوەن پێداویستییەکان ئەو گلەییەیان هەیە ئەڵێن من بۆ نموونە ویستومە بچمە داوای کەسێکی نۆرماڵ لە کۆمەڵگادا، نەیانهێشتووە، ڕێگریان لێکردووە، لە کاتێکا ئێمە بۆ خۆمان ڕێککەوتووین، هیچ کێشەیەکیشمان نەبووە و تەنانەت هیچ ئاستەنگێکیش لە بەردەممانا نەبووە. بەڵێ، ڕێککەوتنی خۆیانەوە مەوزوعێکی ترە کە خۆیان ڕێککەوتوون، ناحەقی ئەکەن، کەسانی تر ئەگەر قسە لەسەر ئەوە بکەن کە ئێمە ڕێگە نایەین بەم زەواجە، ڕەنگە ناحەقی بکەن، بەڵام بیرت نەچێ دواجار جاری وا هەیە کەسەکان جاری وایە ئەو ئیختیارەی کە ئیکەن ڕەنگە گونجاو نەبێت لە ڕووی سەحیەوە تۆ ئەبێ پێی بڵێ ئێمە لە قانونا شتێکمان هەیە ئەڵێ ئەگەر کەسێک جەستەی تەواو نەبوو جەستەی با بڵێن عقلی هۆشی محکەمە ڕێی پێ نایە ئەو زەواجە بکە ئەو هاوسەرگیریە بکە جا ئەمە جاری وایە خۆ ڕەنگە ئافرەتەکە یا کوڕەکە ڕازی بێ بەم کەسە کە زەواجی لەگەڵاکە بەڵام ئەمە دواتر ئاسەواری سەحی لێ ئەکەوێتەوە بۆ کۆمەڵگا کە ئەبێ هەندێک جاریش کۆمەڵگا دام و کێشەیەکی دەست. تەندروستی هەیە یەکێک لە ڕاستە. لایەکانەکان ئەیشارێتەوە بەڵێ بۆ ئەوەش نموونە ئەمە مەوزوعێکی ترە لەوانەیە دواتر بەڵێ کار بکاتە هەر سەر بۆیە بۆ ژیانیان. حاڵەتی جەستەیی و عەقڵی ئەبێ دادگا دامودەزگای حکوومی ئەو کەسانە ئەنێرن بۆ پشکنین فەحس و بەڵێ. پشکنین بۆیە بزانن ئەم دوانە ئەگونجێن بە یەکەوە خۆ ڕەنگە ئەگەر دوو کەس تەنانەت لە خوێنا ئەگەر نەگونجێن بە یەکەوە مەحکەمە عەقدی زەواجیان بۆ ناکا با ئەم دوانە خۆشیان ڕازی بوون و با ئەم دوانە خۆشەویستیی زۆریان بۆ یەکتری هەبێ چونکە ئێمە ئیشمان لەسەر ئەم دوانە نییە ئێمە ئیشمان سەر کۆمەڵگایە بە گشتی ئێمە ڕاستە بێ خەمی ئەم دوانە بخۆین بەڵام لە سەروو ئەم دوانەوە کۆمەڵگایەک هەیە کە بێ وەکو دام و دەزگای حکومی ئەبێ ئاگای لەوە بێ ئەم کۆمەڵگایە پارێزراو بێ لە هەندێ نەخۆشی کە دواجار بۆی کۆنتڕۆڵ نەکرێ. بەرۆکی منداڵەکانیان بگرێت. بەڵێ بەڵێ. باشە با سپی و پێوەرێکی ڕەشی ترمان شتێکی هەیە. ترە بچی پێش ئەوەی بچینە لای بەڵێ. پێوەرەکان ڕەنگە لە کۆمەڵگای ئێمەدا نەبێت لە هەندێک لە کۆمەڵگای ڕۆژاواشدا ڕەنگ ڕەش پێست و سپی پێستیش ئەوانیش بابەتێکی بەڵێ ترن یانی بابەتێکی گونجان. ترن ئەمانە هەمووی پەیوەستە بەو بیرکردنەوە و حاڵەتە کۆمەڵایەتی کە ئەو خەڵکانە تیایا ئەژین بیرچمان نەچێ ئەمەی کە ئێمە باسێکەین ئەمە باس لە ناڵێین خراپ و چاک باس لە خراپ و چاک نییە باس لە خوێندنەوەیە. خوێندنەوەیەکە بۆ کۆمەڵگەکان کە کۆمەڵگە ئا بەم شێوازانە پێوەریان هەیە. باش جا ئێمە زۆر جار لە بابەتی ڕەواڵەتا تەداخولی کەسانی دەوروبەر ئەبینین بۆ نمونە کەسێکە لەگەڵ کەسێکی بەتەمەنترا هاوسەرگیری کردووە یا کەسێکە لە خۆی زۆر جیاوازتر بێت لە ڕووی ڕەواڵەتەوە کەسانی دەوروبەر زۆر تەداخولی ئەم کەسانە ئەکەن ئەڵێن تۆ حەیف بووی بۆ ئەم کەسە تەمەنی خۆت داناوە لەگەڵ ئەمە دڵە بە چی خۆشە کۆمەڵێک دەستەواژەی وا زۆر ئەبیسرێت لەم بەڵێ. کاتانەیا. سارد دەکەنەوە. بەڵێ من لەبەردەم خۆما لە ژووری توێژەری کۆمەڵایەتیا خەڵک بە خەڵکی وتووە ئەوە چۆن شوو کردووە بەو پیاوە خۆ بە باوکتە شێ لەبەرەوە ئەم تەداخلە بڵێ ئەم قسەکردنە لەسەر ژیانی خەڵکی لە ناو کۆمەلگا هەیە کە ئیش شتێکی خراپە و ئەمە واکە ئەم ژن و مێردە دڵکرمێ بە کوردی خۆمان ئەڵێن دڵکرمێ ببن لە یەکتری و ئەگەر لە نەگاتە ڕادەی جیابوونەوە، لە حاڵەتی ژیانی هاوسەرییانە سارد و سڕییەک لە نێوانیانا ڕوو ئەیا کە ئەو سارد و سڕییە کاریگەری خراپی هەیە بۆ سەر مامەڵەی بەینی بەینی ئەم دوانە. ئێمە ویستم باسی شتێک بکەم، ئێمە هەندێ ڕێگامان هەیە بۆ هەڵبژاردنی هاوسەر لە کۆمەڵگا بە شێوەیەکی عام لە ڕووی کلتورییەوە هەندێ ڕێگامان هەیە بۆ هەڵبژاردنی هاوسەر، هەندێ ڕێگایەکیان ڕێگای خێزانە کە خێزان خۆی کەسەکە دیاری ئەکا و خۆی کەسێک ئەدۆزێتەوە بۆ ئەوەی کە ئەم کەسە هاوسەرگیری لێ بکا کە ئەوانیش هەندێ پێوەری خۆیانیان هەیە و ڕێگای تاکە کەسیمان هەیە کە کەسەکە خۆی هەڵبژێرێ لە ڕێگای تاکە کەسیا ڕێگای خوێندنمان هەیە لە ڕێی خوێندنەوە یەکتر ئەناسن ڕێگای کارکردنمان هەیە ڕێگای ئەنتەرنێت و سۆشیال میدیامان هەیە و هەندێ ڕێگای ترمان هەیە کە لە ڕێگای نووسینگەکانی هاوسەرگیریەوە ئەم زەواجە ڕۆیا بەڵام ئەوە لە وڵاتی ئێمە لێرە حاڵەتێکی دەگمەنە، یەک نووسینگەی هاوسەرگیری هەبوو، ئەویش نازانم ماوەیەکە گوێم ئاگام لە چالاکی و شتیان نییە کاتی خۆی، لەبەرئەوە ئەم ڕێگایانە هەین بۆ هاوسەرگیری، بۆیە ئەم ڕێ هەر هەر ڕێگایەک لەم ڕێگایانە ئەویش پێوەری تایبەتی خۆی هەیە، مەسەن تۆ خێزان کاتێک کە هەڵبژاردن ئەکا بۆ کوڕەکەی یا بۆ کچەکەی ئەویش بە پێوەری خۆی ئەم کامیان هەڵبژاردنە ئەکا. دروستترینیانە کاک جیهاد؟ ئەوەی کە خێزان دیاریەکا زۆر جار گرفتیشی لێکەوێتەوە یانی. گرفتەکە لەوایە من ئەگەر وەکو توێژەری کۆمەڵایەتی وەکو کۆمەڵناس قسە بکەم نابێ بەڵێ. باسی خراپ و باش بکەم ئەبێ باسی هەردوو حاڵەتەکە بکەم. هەندێ ئێمە نمونەی زۆر بەڵێ باشیشی تیایە بەڵێ ئێمە لە بەڵێ. خێزانا ئێمە لە هەڵبژاردنی خێزانا کاتێ خێزان کەسەکان هەڵەبژار ئەڵبژێرێ بۆ ئەوی تر لە ڕووی کۆمەڵناسیەوە ئەڵێین ئەم هەڵبژاردنە هەڵ شتێکی باشە لەبەر ئەوەی ئەم دایک و باوکە ئەزموونێکیان هەیە لە ژیانی خێزانی، بەڵام ئەم هەنێک کوڕە. جاریش بە دڵی خۆیان کەسەکە هەڵەبژێرن بە پێی ڕاست. پێوەرەکانی خۆیان ئاخر لەوانەیە دەی بە دڵی ئاخر دەی مناڵەکەیان ئەوە نەبێت. ئەها ناڵێم ئیجا هەردوو هەردوو شتەکە ئیجابیات و سلبیاتی هەیە من نامەوێ بڵێم ئەمە سەح ئەمە زەڕب ئیشم بەوە نیە چونکە من کۆمەڵناسم توێژەری کۆمەڵایەتیم بەڵام کاتێک کە خێزان هەڵبژاردن بۆ کوڕێک یا بۆ کچێک ئەکات ئەو کاتە قسە لەسەر ئەوەیە کە ئەم دایک و باوکە ئەزموونی ژیانیان زیاترە وانیە ئەزموونی خێزانداریان هەیە خۆیان ئەو ئەزموونە کاک لەبەرئەوە جیهاد ئەبێ فەرز کرێ یانی زۆر جار بەداخەوە هەستەکەی وەکو فەرز فەرز کراوە بەڵێ. یان زۆر جار باسی خزمایەتی ئەکرێ یانی بەپێی خزمایەتی پێوەرێک هەیە یان عەقدێکی کۆمەڵایەتی هەیە لە بەینی دوو خێزانەکە ئەبێ لەنێو خۆیاندا منداڵەکانیان هاوسەرگیری بکەن. ئەم پێوەدانگە فەرەزییانە کاریگەری نەرێنی لێ ناکەوێتەوە لە داهاتووی هاوسەرگیرییانە؟ ئەگەر هەندێ شت هەیە ئەگەر فەرزی بکەی ڕەنگە نەجاحەت بێنێ، بەڵام هاوسەرگیری تاکە شتە کە ئەوە یەکێکیشە لە خاسیەتەکانی، تاکە شتە ئەگەر فەرز بکرێ بەسەر ژن و مێردا ناتوانن ئەو هاوسەرگیریە بە شێوەیەکی تەندروست بەرن بەڕێوە، تەنانەت لە دادگا هەندێک جار گلەیی لە دادگا ئەکەن ئەڵێن دادگا بۆچی جیابوونەوە بۆ خەڵک بە ئاسانی ئەکات تا ڕادەیەک دادگاش نایەوێت ژن و مێردێک کە نەتوانن بەیەکەوە بگونجێن بیان بەسێتەوە بۆ یەکەوە چونکە دواجار ئەمە چێ بۆ کارەساتی گەورە کارەساتی گەورە ڕۆیە بۆ خێزانیش هەروایە فەرزکردنی با بڵێن پێوەرێکی تایبەت کە خێزان ئەیەوێ فەرزی کا بەسەر ژن و مێردا بۆ بەسەر کوڕەکە یا بەسەر کچەکە بۆ هاوسەرگیری حاڵەتێکی تەندروست نییە و گرفتی گەورەی لێ ئەبێتەوە بەڵام ئەوەشمان لەبیر نەچێ وەکو دیسان وەکو چۆن وتمان لە ئینگلیزیا دا ئێمە با بڵێین فرمان و ڤێربی شاز هەیە لەمەشا هەیە ئێمە خێزانمان هەیە کوڕیان بۆ کچیان دۆزیوەتەوە زۆر سەرکەوتوو بوون زۆر خێزانێکی تەندروست بوون بەڵام ویستم قسەکە لەسەرەوە بکەم کە کاتێک کە خێزان بۆی هەڵەبژێرێ ڕەنگە ئەزمموی ئەو خێزانە باشتر بێ بەڵام کاتێک کە کوڕەکە خۆی هەڵەبژێرێ ڕەنگە کوڕەکە گەنجێک بێ. ئەها ئێمە باسی زەواجمان کرد لە تەمەنێکی مناڵیە ڕەنگە کەسێک بێ لە تەمەنی مراهقی هێشتا دەرنەچوو بێ هاوسەرگیریەکە کە ئیختیاری کەسێکە کە ڕەنگە ئەو ئیختیارە ئیختیارێکی کوێرانەی عاتیفی هەستێکی کاتی خۆشەویستیەک لە بێ بەڵێ پشتیەوە بێ. هەستێکی کاتی بێ کە ئەمە بۆ خۆی خراپە خۆ ڕاستە خۆی هەڵیبژارد بۆ خۆی خراپە بەڵام دواجار خێزانەکان ئەبێ ئەوە بزانن هەمووی بەنەوە دەست کەسەکە خۆی زۆربەی زۆربەی شتەکان بۆی بەرچاوڕوونیەکی بۆ بکەن بەڵام زۆربەی بەنەوە دەست دەست خۆی وێ دواجار ئەگەر هەڵبژاردنێکە دروست دەرنەچوو گلەیی لە خێزان نەکا گلەیی لە خۆی بکا. زۆر جاریش بەداخەوە ئێمە ئەبینین دایک و باوکەکان خۆیان بەراورد دەکەن لەگەڵ منداڵەکانیان ڕاستە. جاری وا هەیە باوکەکان بۆ نمونە ئەڵێ بەخوا من هەر دایکتم نەبینی هەتاکو گواستمەوە بەڵێ. تۆ بۆ ناتوانی لەگەڵ ئەو کەسە کە ڕاستە. هەڵەبژاردووە بۆ نمونە باش بیناسیت یان باش لێی تێبگەی. جا ئێستا جەنابت لەناو ئەو خاڵانەیا کە باست کرد لەناو پێوەرەکانا بابەتێکیشت وروژاند بە ناوی دیاردەی کۆمەڵایەتی. با بێینە سەر ئەو خاڵەش. بەڵێ. دیاردەی کۆمەڵایەتی. بەڵێ. ئێمە قسەکەم لەسەر ئەوە بوو کە ئەمەی کە ئێمە قسەی لەسەر ئەکەین ئەم شتەی کە باسی ئەکەین دیاردەی کۆمەڵایەتیە، دیاردەی کۆمەڵایەتی یەک و یەک ناکاتە دوو. یەعنی ناتوانی بڵێی ئەمە دیاردەی کۆمەڵایەتیە، ئەم هاوسەرگیریە ئەگەر بەم شێوازە بێ ئاوا بە دروستی ئەڕوا، ئەگەر بەم شێوازە بێ نەخێر بە لاڕێکی ئەڕوا. ئاماژە هەن. هەندێ شتمان هەیە ئاماژەیە ئەگەر ئاوا بێت باشە ئەگەر ئاوا بێت خراپە بەڵام دواجار وەکو دیسان وتمانەوە ڕەنگە ئەگەر بەم ئاقارەشا بڕوا ڕەنگە دواجار وای لێ بێ بە حاڵەتێکی تەندروستا ئەو حاڵەتە نەمێنێ با قسە لەسەرەوە بکەین ئێمە کاتێک پێوەر دیانین بۆ هاوسەرگیری بۆ هەڵبژاردن پێوەر هەندێک پێوەرەکانمان هەندێک جار هەیە نەزەرین بەڵام دوایی ئەچینە ناو پێوەری واقعیەوە یەعنی من لە تەوەقوعاتی خۆم دامناوە هەندێ پێوەر یەک دوو سێ چوار پێنج شەش ئەمانە بۆ هاوسەر هەڵبژێرم یا هاوسەرەکە یا خێز ئافرەتەکە بە هەمان شێوە ئەمانە کە دواتر ئەچیتە ڕەنگە دەست بکەوێ بەڵام دواتر کە ئەچیتە ناو ژیانی واقعی خێزانیەوە ئەم پێوەرانە ئەگۆڕێن چونکە ئەم پێوەرانە وەکو خۆی نامێنێتەوە بۆچی جا ئەوە گرفتەکە لەوایە خەڵکی وازانێ ئیختیارەکەی غەڵەت بوو یا وا ئەزانێ نەخێر ماسکی کردبوو ئەو کاتە ئێستا ماسکەکەی لابردووە زۆر جار ئەمە غەڵەتە ئەمە خوێندنەوەیەکی غەڵەتە کە تۆ وابزانی ئەمە پێشتر ماسکی کردووە و بەڵام ئێستا ماسکەکەی لابردووە نا ئەمە واقعی ژیان گۆڕاوە چونکە ئەم کەسە کاتێک کە زگورد بووە، کاتێک کە هاوسەردار نەبووە، حاڵەتێکی و واقعێکی تایبەتی هەبوو، بەڵام ئێستە کە کەوتووەتە ناو ژیانی هاوسەری، ئەم پێوەرانەی کە من دامناوە لەوە گۆڕاوە، ئینجا ئەو خەتای خۆی نییە ئەم پێوەرانە گۆڕاوە، بۆچی؟ لەبەری واقعی ژیانەکەی بە جۆرێکی تر گۆڕاوە. هەر هەرچەند بۆ ئێمە ئەو نموونە. بابەتی ماسکە بەداخەوە هەنێک بەداخەوە جار بەڵێ. هەیە، بۆ نموونە کچەکە ئەڵێ من حازرم لە فڵان شوێنا بە کەمترین ئیمکانیەتەوە لەگەڵ تۆیا بژیم، دواتر بەو شێوەیە نامێنێت ئەڵێ یاخود لە بۆ ژێر نموونە خێمەیەکا لەگەڵ تاژم دوای بە دووقاتێکی ڕازی نەبوو ئەوەشە یاخود بۆ نموونە لە پیاوانیشا ئێمە ئەوەمان هەیە بۆ نموونە ئەڵێ من بۆ نموونە هیچ بۆم گرنگ نییە تۆ بچیتە دەرەوە خوێندنەکەت تەواو ڕاست بکەی بەڵام لە دوای بەڵێ. هاوسەرگیریەکە ئەزانێت ئیتر ڕێگە چارە نییە ئینجا دەست دەکات بە کۆتوبەندەکان. هاوسەرگیری ئەتوانین بکەین بە بانی هەر هاوپێچ لەگەڵ قسەکەی هاوکارم سەحەرا هاوسەرگیری بکەین بە ما بۆ لابردنی ماسکێک هەڵە نییە؟ ئەو ماسکەی پۆشیومانە بەڵام لە ژیانی هاوسەرگیرییا ماسکەکەمان ئیتر لاچوو ڕواڵەتە ڕاستەقینەکەی خۆمان دەرەکەوێ بەڵام تاقیکردنەوەیەکی هەڵەیە یان نا؟ تاقیکردنەوەیەکی هەڵەیە بەڵام من ئەمەوێ قسە بۆ بەرامبەرەکە بکەم گرفتەکە لەوایە ئێمە هەموو شەرت نییە هەموو ئەوەی کە ئەم کەسە کردوێتی ماسک بووبێ شەرت نییە هەمووی ماسک بووبێ ئەمەوێ باس لەوە بکەم کە واقعی ئەو ژیانی ئەو کەسە گۆڕاوە و ئیستا هەندێ ڕەفتاری هەیە بە نەوعێکی ترە لەبەرئەوەی واقعەکە گۆڕاوە مەرج نییە ئەمە ماسکێک بووبێ ئەم کەسە ئیستا ماسکەکەی لابردبێ چونکە ڕەنگە ئەویش هەمان خوێندنەوەی بۆ ئەو هەبێ بڵێ لەبەرئەوە ئەمەوێ قسە ئەمەوێ خەڵک لەوە تێبگا کە واقعی ژیان کە ئەگۆڕێ ئا کاکە ئێمە ئیستا لەم ژووراین بە جۆرێک ڕەفتارەکەین کە چوینە ژوورەکەی ئەودیو جۆرێکی تر ڕەفتارەکەین وانیە ئا لەبەرئەوە واقعی ژیان واو لێ ئەکات تۆ لە هەندێ حاڵەتا کاتێ زگوردی جۆرێک ڕەفتارێکت هەبێ بەڵام کاتێ چیتە ناو ژیانی خێزانیەوە جۆر ڕەفتارێکی ترت هەبێ ئینجا دوایی کە مناڵ یەتە ناو ژیانی خێزانیەوە تۆ ئیتر یعنی هەندێ واقعی تر ئەگۆڕێ یعنی هەندێ ئەو کوڕە زگوردەی جاران نیت کە وەکو جاران چۆن توانی بێت ڕەفتار بکەی ئیسا لەوانەیە جاران لەگەڵ دەزگیرانتا توڕەیی و نەبووبێ چونکە نەوزانیوە توڕەیی چیە بەڵام ئێستا کە یەچیت ناو ژیانی خێزانیەوە تەبعەن توڕەیی دروست ئەبێ چونکە بەرپرسیارێتیەکان بەرکەوتن قورستر دروست ئەبێ. ئەبێ مناڵ جاری وا هەیە ئەدا بە یەکا وانیە لەبەرئەوە ئەمە ئەم توڕەبوونە کە لەم کەسا دەرەکەوێ نابێ خوێندنەوەی بۆ بکەین کە ئەمە بەڵێ ماسکەکەی لابردوو ئەوەتا دەرکەوت. چونکە ئەمە دواجار واقع گۆڕاوە و هەندێک جار ئێمە تەوەقوعاتی هەڵەی خۆمانە وامان لێکا و بڵێین مەسەن بۆ نمونە من هەندێک پێوەرم داناوە کە ئەم کەسە بێ وابێ ئێوە پێوەرەکانی من غەڵەتن کە دامناوە بێ یەک و دوو سێ و چوار ئەم کەسە کۆمپیوتەر نییە من پەنجەی پیانێم و بە ئارەزووی پەنجەی من ئەم کەسە بجوڵێتەوە ئەوە پێوەرەکەی منە غەڵەت بووە کە دامناوە ئیلا هاوسەرگیرەکەی من ئەبێ ئاوا بێ و ئاوا بێ و ئاوا بێ هاوسەرگیری مرونەتی تیایە مرونەت شتێک هەیە پێڵێن یعنی دەست و پەنجە نەرم کردن لەگەڵیا تۆ چۆن مەسەرەن هەویرێک هەیە ڕەقە تا دەست و پەنجەی لەگەڵا نەرم نەکەی هەر بە ڕەقی لەگەڵ تایەت من زۆر جارە بێت تۆ کۆمەڵە گۆڕانکاری لە خۆتا بکەیت کۆمەڵێک فیداکاری قوربانیدانە. لەبەرئەوە دەست و پەنجە نەرمکردن لەگەڵ هاوسەرگیریە ئەو پێوەرانەی کە دات ناوە ناگۆڕێ ناگۆڕێ لە ژیان بەڵام ئەگەر دەست و پەنجەی لەگەڵا نەرم نەکەیت دەست و پەنجە نەرمکردن لەگەڵ زەواجا لەگەڵ هاوسەرگیریە چییە ئەوەیە کە تۆ بزانی چۆن مامەڵە لەگەڵ ئەم واقعەکەی تەبعەن ئەمە بە هەردوو لاکرێ بە یەک لا ناکرێ چۆن مامەڵە لەگەڵ ئەو واقعەکەی وە چۆن ئەتوانی هەندێ شت هەیە چاوی لێ بپۆشی لە ژیانی خێزانیە ئەگەر ئینسان جارجار ئاوا دەست نەگرێ بە چاویەوە هیچ شتێک یعنی ناڕوا بەڕێوە ژیان ناڕوا بەڕێوە ئەبێ هەندێک جار لە ژیانی خێزانیە ئاوا دەست خێتە سەر ئەم چاوانە و هەندێک جار لە ژیانی خێزانیە ئەبێ ئینسان side ی سێیەم بگرێ side ی سێیەم چییە؟ side ی سێیەمە ها لەسەر جادە ئەڕۆیت سێ side ی هەیە بۆ ئەوەی لە گرفت خۆت بە دوور بگری لە دواوە دانەیەک ئاوا دایگرسانووە بۆ ئەوەی سەلامەت بیت و خۆ ڕزگارکەی یێتە side ی سێیەم باشە ژیانی خێزانیش وایە گرتنی side ی سێیەم سوکی نییە باڵن سوکایەتی نییە بۆ ئینسان ئەوێت تەنازولکردن نییە گرتنی side ی سێیەم ژیریە بۆ کەسە ئەوێ لە ژیانی خێزانیان سەرکەوتو بێت بەڵام ئەم گرتنی side ی سێیەمە بە دوولا بە هەردوولا ئەکرێت ئەگەر تەنها خێزانی من یا خێزانی کەسێکی تر side ی سێیەمی گرت ئەو کاتە بێتە جێتی جێی ئیستیغلال کردن ئەو کاتە ئیستیغلال ئەکرێ ئەو کەسە لەبەرئەوە بێ ئەم گرتنی side ی سێیەمە بە هەردوولا بکرێ و هەردوولا بتوانن ئەم ژیانی خێزانیان بەرێن بەڕێوە بۆیە ئەو پێوەرە بۆ ئەوەی ئەو پێوەرانەی کە دایان نابوو بۆ خێزان بتوانن بزانن بە سەرکەوتوویی دەست و چاو خۆش بێت کاک جیهاد عومەر ڕیشاوی توێژەری کۆمەڵایەتی سوپاس بۆ وتەکانت بە هیواین گەنجانی ئێمە سوودیان لێ وەرگرتووە و بتوانن لە هەڵبژاردنی هاوسەری ژیانیان پێوەرەکان یانی چۆن ئەڵێی کاری پێ بکرێت دووبارە سوپاس بۆ ئامادەبوونت.